لە دوایە ڕۆژەی بۆ ئەنجامدانی ریفرەندۆمەوە لە ناوتە جێناکۆکان دروست بووە، بوری ئەجەندایەکی نیشتیمانی بۆ چارەسەری کێشەکان ڕەوشی نەخوازراوی ئێستای کەرکووک بەرەو کەناری ئارامی دەبات. چاودێرانی سیاسی شەشارەکە ئاماژە بە ڕەوەندەکانی ڕەوشی ئێستای کەرکووک دەکەن و بەپێویستی دەزانن لە ڕێزیەندایەکی نیشتیمانی هاوبەشەوە قۆناغی ئێستای کەرکووک تێپەڕێنرێت. ئەم بارودۆخی ئێستا کە باڵی بەسەر کەرکووکداگی کێشاوە لەبەر چاو بگرن و پەلە بکەن لەوەی کە لەگەڵ حکوومەتی ناوەندی بە تایبەت لەگەڵ بەغدا ڕێک بکەون لەسەر ئەوەی کە بەلانی کەم ئیدارەی مشتەرەک کە ئێستا پێشنیار کراوە یان دەنگۆی دروستکردنی ئیدارەی مشتەرەکەیە ناکرێ ئەم بابەتە پشتگوێ بخرێ بۆ پێویستە هەنگاوی جددی بۆ بنرێ و دڵنیایی بدرێتە خەڵک ناکرێت دۆخی کەرکوک بەم وەزای ئێستای بمێنێتەوە دیار نەبێ بەرەو چۆ هەنگاو دەنێت. ئەرشی سەرجەم لایەنە سیاسیەکانە ئەوەی دەکەوێتە ئەستۆیان لە هەڵبژاردن، ئەوەی دەکەوێتە ئەستۆیان لە گفتوگۆی سیاسی شەڕی پەرلەمانی شەڕی پەیوەندی دیبلۆماسیەکان و هەر شتێک پێویست بێ بۆ ڕاستکردنەوەی شکستی کەرکووک. ئەرشی سەرجەم لایەنە سیاسیەکان من پێم وایە بۆ ئەم قۆناغە زۆر گرنگە پلانێکی نەتەوەی نیشتیمانیمان هەبێ سەرجەم لایەنەکان لەسەری کۆک بن بۆ ئەوەی بتوانین شکستی کەرکووک کە دەر ئەنجامی ڕیفراندۆم بوو ڕاستی کەینەوە و لەو پلانەشەوە لە ڕێگای ئەو پلانەوە هیوایەک بە خەڵکی کەرکووک بەخشین. غیابی کورد لە ناوەندەکانی بڕیار لە کەرکووک کە خۆی لە ئەنجومەنی ویداری شارەکە دەبینێتەوە ڕەوشێکی ناسەقامگیری بۆ دانیشتوانی کەرکووک خوڵخاندووە. بەوتەی بڕیاردەری ئەنجومەنی پارێزگای کەرکووکیش دەروازەکان لە بەردەم چارەسەری کێشەی کەرکووک بەداخراوی نامێننەوە ئەگەر بێت و کورد خۆی ئەجێندایەکی نیشتیمانی بۆ کەرکووک هەبێت. ئەبێ بیرکردنەوەی ئێمە کەرکوک بۆ کەرکوچەکانە کەرکوک بۆ ئەم نیشتیمانەیە کە ئێمە لی دانیشین بینیمان چۆن چۆنی ئەو لایەنەنی کەواتەنانەت بەشدارن لە حکومڕانی کەرکوک لە کاتێکدا کە کەرکوک کەوتە قەیرانەوە چۆن ئەم شارەیان بەجێهێشت هەڵبژاردنی بڕیاری ئەوەی کە تۆ دەست هەڵبگری لە هەموو وەزعەکان و لە دوورەوە سەیری بکەی زۆر کارێکی ئاسان و بەڵام قورستتر ئەوە بوو کە بمێنیتەوە لەگەڵ هەو نیشتیمانیانی خۆت لەم شارە جاری کە داکۆکی بکەیت تۆ لە مافەکانی خۆت بۆیە ناسنامەی نیشتیمانیمان نامەیەکی سەروەری گەورەیە بە هەوی کوردستانیەوە. پێم وایە ئەمە دەبێت کار و بەرنامەی ئێمە بێ بەتایبەت لە هەڵبژاردنی داهاتووی عێراقەوە بەرامبەر بە ئەگەر و ململانەکانی داهاتوو عێراقکە پێم وایە بە یاسا دەبێت چارەسەر بکرێت. بە بۆچووی چاودێرانی سیاسیش ئەو ڕەوشەی ئێستا لە کەرکووک دەگوزەرێت کە لێککەوتی ڕیفراندۆمەکەی 25 لوولە پێویستی بە ئەجێندایەکی هاوبەشی لایەنە کوردستانیەکان هەیە تاوەکو بە ئامانگی پێکهاتەکانی تر و بە پشتیوانی حکومەتی هەرێم و بەغدا کار بۆ تێپەڕانی قۆناغی ئێستا بکرێت و لەو ڕێگەی وارەمی بۆ شارەکە زامن بکرێت و ئاشتەوایی کۆمەڵایەتی شارەکەش بپارێزرێت. بوونی پلانێکی نیشتیمانی بۆ تێپەڕانی قۆناغی ئەمڕۆ دەتوانێت بەشێکی سەرەکی لە کێشەکانی ئێستای کەرکووک چارەسەر بکات و ئایندەیەکی گەشیش بۆ داهاتووی شارەکە دەستەبەر بکات. عومەر غەریب، پورسان نیوز، کەرکووک.